ئەنگەکان بەخێرایی و بەو پەڕی ڕازگۆیی و دڵنیایی لە سەرچاوی ڕووداوەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ بەخش و بڵاو بکاتەوە. دواترش بە دواداچوون و شرۆڤەی پێویستیان بۆ بکات و هەموو ڕاستییەکان بە خەڵکی کوردستان و بینەرانی بگەینێ. کوردستان تی وی لە ڕووی نەتەوەیی و لە ماوەی کارکردنیدا ئامانجی کارەکانی گزارشت و درێژە پێدانی ئەو کاروانە فەرهەنگی خەباتکاریە بووە کە لەسەر تاسەری کوردستان و هەروەها وشانی تێکۆشانی گەلی کوردستان لە باشوور بە پێکهاتە نەتەوەیی کۆمەڵەتیەکەیەوە برەودان بێت بە بەها ئازادی خوازەکان لە بەشەکانی تری کوردستان بەرەو گەڵالەبوونی گوتارێکی نیشتیمانی و دیموکراسی. کوردستان تی وی هەردەم بەرژەوەندیە گشتیەکانی نەتەوەیی و نیشتیمانی کردووەتە بناغەی کارکردنی. هەر ئەمانەش وای کردووە کە کوردستان تی وی بەکردەی وە کەناڵێکی کوردستانی و نەتەوەیی لای بینەرانی لە هەموو بەشەکانی کوردستان و جیهان پێناسە بکرێت. کوردستان تی وی و کەناڵێکی خاوەن ئەزموونی کوردی و کوردستانی لە ناوچەکەدا ئەرکێکی قورسی لەسەر شان بووە بۆ ڕازگۆیی لە گواستنەوەی ڕووداوەکان و خۆی و ئامادەبوونی لە شوێنی ڕووداوەکان گرنگی زۆری بەو لایەنە داوە. کوردستان تی وی تەنیا سەرچاوەی بڵاوکردنەوەی ڕوودا و زانیاری و چالەکیە جۆر بە جۆرەکانی پەیوەندیداری پرسە کوردستانیەکان نەبووە، بەڵکو هەوڵی داوە پرسە جۆراو جۆرەکانی هەرێمی و ناوچەیی و نێودەوڵەتیش لە ڕێگەی پەیامێرانیەوە لە زۆربەی وڵاتانی جیهان بگەیەنێتە بەر دیدی بینەرانی. ئێستا کەناڵی ئاسمانی کوردستان تی وی لە ناو و دەرەوەی کوردستان خاوەنی دەن نووسینگە و ستاڤە. لە زۆربەی وڵاتانی جیهانیش پەیامێر و ئامادەبوونی ڕاستەوخۆی هەیە. لە بڵاوکراوەکانی دەنگ و باسیدا لە پێناو شیکاری لە ڕووداوەکان و بەدواداچوون لەسەر پرسە جۆربەجۆرەکان سەدان میوانی لەسەر ئاستی جۆراوجۆری کۆمەڵگە سیاسی، کارجێری، ئابووری، وەرزشی تێیدا بەشدار بوونە و دەیان سەدان شرۆڤە و شیکاری و لێکۆڵینەوەیان بە ئامانجی گەیاندنی ڕاستی و بەرچاوڕوونی خەڵکی کوردستان پێشکەش کردووە. کوردستان تی وی هەر لە سەرەتای دامەزراندنیەوە لە هەوڵی ئەوەدا بووە کە تۆڕێکی فراوانی دەنگ و باز لە نووسەران و پەیامێران و بێژەران بۆ گواستنەوەی چالاشیە جۆربەجۆرەکانی کوردستان و دەرەوەی کوردستان ئامادە و ساز بکات. لە ئێستاشدا کوردستان تی وی خاوەنی دەیان بێژەر و پەیامێر و هەواڵنووس و کادیر و کارمەندە
که بلی هاتوی و رودا و زنیار یکن به شوکی ریکوپیگ لحرم کردستان و عراق و جیهان رومال دکن. کردستان تیوی لطمانی 13 سال کار کردنی دا لگل گوران کاریکن با شوکی گشتی اویش ناوه ناوه لپروگرام و بلاو کراوکانی دنگو باز چه لروی پیام یا لروی تکنیکی یا لروی هنری گوران کاری کردو با تایبت دوی زربونی میدیای دیگه کردی لسال 2008 کردستان تیوی بریاری دا رستی کارکانی وک پیوستی اکی ام قناغا بلبرساو گرتنی ارکن نشتیمانی و نتوییکن تنیا بلاو کراوکانی لبواری سیاست و روشنبیری بیتو گرنگی با اوالو رداو سیاسیکانی کردستانو لاروی سیاسی و عبوری و ورزشی کردستانو نو چکب بده. کردستان تیوی با گشتی پیامکی لچوارچوی پتاو کردنو پیشخستنی او دستکوتانه بو که بزاف رزگاری خواست کردستان با دستی هنوه. رو با جگهندنی ارکه میجوی اکانی او بزافه و دیهنانی امانجا ازادی خواست روکانی لسر بنامی مافی بریاردانی چارنوس و بلاو کردوی چمککانی او کاری و دوستایتی لنو گلنده. دوره که پا بند بید ببنامکانی فررنگی و دیالوگو آزادی بیرو بوچون و رادر برین و لیبرده و خوال کردن و رزگرتن لروای بونی برم بد. کردستان تیوی هرچون لماوی 14 سالی کار کردن بردوام حولی داوه لداهاتوش و همان شو حول داداد که گشه به پروسی دموکراسی و به مدنی کردنی کمالگی کردستانی و همو او فاکترانه بده که دفد لبردم گرانکاری کمالاتی کن درخسینم که آبشانی کروانی شهرستانی و به هاو در هوشتکانی ره بکد که بریتین انگشه کردن با پیشکوتن و عشتی و برژاندی او بشو لیک تیگیشتن لکردستان و نوچکو جیهن.